بەڕێزان لەم ڤیدیۆیەدا باسیەوە کەین چۆن دەرەگەی مۆبایلەکانمان و مۆنتاژ بکەین چونکە هەندێک کات تۆ دەست ناگا بە کۆمپیوتەرەکەت مۆبایلەکە هەمیشە پێتە چۆن بتوانین دەرەگەی مۆبایلەکانمان و مۆنتاژ بکەین بە ئەپلیکەیشنی iMovie تەمەن ئەو ئەپلیکەیشنە بۆ سیستەمی iOS-ە بۆ آیفۆن و آیپاد و بۆ کۆمپیوتەریش هەیە ئێمە لێرەدا باسی ئەوەکەین چۆن لە ڕێگەی ئایفۆنەوە بە پرۆگرامی iMovie مۆنتاژ بکەین لەگەڵ مابن سەرەتا کریت پرۆجێکت دەکەیت باشە لێرە سەرەوە مۆڤیت هەیە و لەگەڵ ترەیلەر ترەیلەرەکەت چەند شتێکت هەیە تێ بۆ نمونە سەیری کێچین لەسەر ترەیلەر مشی خوارەوە لێرە چەند شتێکی حازرت هەیە تەم پشتانە لێرە حازر نەتوانی کاریان پێ بکەیت ستۆری بۆردە هەیە ئاوتلاینە هەیە و ستۆری بۆردە هەیە بەسەر ستۆری بۆردەکە هەمیت پێڵێ یانی چ جۆرێ ڤیدیۆیەک داهێنی ئایا ڤیدیۆکەت شۆتەکی عام بێ یاخود کلۆز بێ یا میدیەم بێ لێرە دیقەت بە هەر هەمیت بۆ شیکردیتێتەوە بابینە سەر بەشەکەی تر بەشی مۆڤی بەشی سەرەوە ئەمە ئەکەینەوە باشە لێرە ڤیدیۆیەک گەیەنین هەر ڤیدیۆیەک بێت ناو کامێرە ڕۆڵەکە تا بێت لێرە کرێیت مۆڤیەکەی بەشی خوارەوە باشە ئێستا ئەوە هاتووەتە ناو تایملاینەکەتەوە ئەم وەکو دەبینی ئەمە ڤیدیۆکەتە هاتووەتە ناو تایملاینی بەرنامەی مۆنتاژەکەت کە iMovie ئۆکەی لەم بەرنامەیە چەند شتێک هەیە بەڕاستی یەکەم شت کە زۆر گرنگە لەم بەرنامەیە کە زۆر باشە گرین سکرین یعنی بلو سکرین ئەوە بۆ لە ئابات لە بەشی خوار و نوساوە گرین بلو سکرین گرین بلو سکرین پنجەم نەبەوەیە ئۆتۆماتیکی بۆ تێنێتە سەر ڤیدیۆکەت وەکو بینیت نوساوە سەبسکرایب سەوزەکەت بۆ لە ئابات و بۆ تێنێتە سەر ڤیدیۆکەت Harbour and the following battle of Midway during World War II. In any historical war film, extensive VFX is needed. But the Midway... I mean, I said, and there's a lot of stuff that I've seen in the montage of Mouaila. Because it's a cut. Because it's a bieber. Because I've seen it in the past. I've seen it in the split. And I've seen it automatically. بۆ دەکاوە دوو بەش دل لە هەر شوێنەکاتەوێ ئەتوانی بڕیم بکەیت باشە دەتوانی ئەم بەینە پەنجەیەکی لێبێ هەمی ئیفێکتە لێرە ئەتوانی ئیفێکتێکی بۆ دانێت بەڵام ئەوە چونکە یەک ڤیدیۆیە ئەوە تۆزێن هینە دەرناکرێ ئاسان سەیری کە ئیفێکتی وایتمە باشە ئەمە کات لەگەڵ ئیفێکت ساو دوانەمان زانی گرین سکرینیشمان زانی جا هینە سەر بەشی ئەمدا ئەمەی کەی بینن بەشی خوارەوە لای مقەستەکەەوە وەکو گێچێک گوایە ئەوە سپیدە ئەوە ئەگەر دیقەت بێ کی ساڵێک هەیە لەگەڵ کەروێشکێکە ئەگەر ئەم سەمە ئەمە بینی بەرەو لای کی ساڵەکەەوە ئەوە ئەبێ بە سلۆ مۆشن خاوابێتە ڤیدیۆکەمان خاوابێتەوە باشە بۆ بە پێچەوانەش ئەگەر بینین بەرەو لای کەروێشکەکە ڤیدیۆکەمان سەری ئەمەی پەنایی کە وەکو سەماعەیەکی بچوو گوایە ئایکۆنەکەی ئەوە دەنگە ئیتر دەنگەکەت چەند زیارەکەی چەند لینیەکەی ئەمەی پەنای حەرفی تیەکە تێکست ئەتێ تێکستێ بکەیتە سەر ڤیدیۆکەت سەیر
نتوته الیرو تکستی جیب خیلی دست به سرطا بی بی بریم شوینه ایتا سر مخصده گو که باس ما کرد الیرو اما معنی تکستی که ها بی دستی و راست تکستی که بایم امشی و ستایل حالب جیلی و تکستی که امان باشه ایدیت دیره نیسیم بایم نیسیم ویدیو اوکی دان یعنی تیشو این تسویجی شارژه که سر و اتا هر بدلی خود این تهر شونه که او خود باشه زن Destroyers detailed reproduction نیخید ایرو Two Japanese egg اینجا شده ایخی تر که گرنگه رنگ کلر امیش لن باشه هر للای حرفی تیگو تکست کو، اما معنی ملیاری همی کلر اتی چی کلری بون منا با ایشکت بکر بینی باشا بلاگ اند وایت اما کلری تلا اما انا همی کلری اتی خود حزد ده با ایشکت حزد کم کلر بو اتوانی اوان بکر بینی بون مناش اشته چند فوتو یک بون نتو ده فوتو یک ته ته بینی بی یک او اور زو زو اصلا هر فوتو کان عین اشته چون ویدیو می نوا هل رگی زاید کو یعنی لپنا کا ده یعنی تو او افکت چون اسا کا دو افکت کا مارکت ای بریت افکت کا خیت او بین او باش مش دیرا فنا سپلیت واش دنگا کما بو جا کا تو باشا او دنگی اوی بوی جا کردین اتو باشا امی نسراو دبل کیت انا نسراو دبل کیت بشی خوارو اما او بود بلین ویدیو که چیت ای بود اکا با دو دانه تا این پنجیل ای بود که با سیان چوار هر لپنه اگه خوی بود دانه بود مثل ام ویدیو منویت با من دبل کیت که سیگرد پنجه بینه به دبل که ده خوی اوتوماتیکی بوده که به دو باشا اوی تیریشی پنه دیلیته و سرینه ویه توید بون نو ویدیو اگر بسریده و پنجه بینه به دیلیته نه نباشی خواره اوی ریسایکل که بلای تنک خواله که اوی که سهمکی برو سرویه اوی اینکی نوی نوارا سوی سهمکی ایسا ایتلکو تایی ده چون بیکین با یک فایل اکسپورتی کن چی معنی ورسر سیف ویدیو سیف ویدیو پیش اوش توانی با من راست خوب بینیدی با فیسبوک بی با سنابچات بی با تر سوشال میدیا کنوی که حتی انستگرام توان راست خوش بینیدی با اش توانی اکسپورتی کن ویدیو که با نو کامرا رو لکن بین سر بلن سیف ویدیو باشه وارد سرسی ویدیو انجام بده و اتوماتیکی چهاره کیته اکسپورت یا کار بود. هیوا دارم سابسکرایب و پشگیری کانال کم کن. با ایبتوانم زیادتر ویدیوی باشه تن با بلاو کم نبراسی. هیوا دارم ویدیو شیر کن لایک کن و کامنت کن چیه بید بینوسن.